بەرهەمی خۆ. ئەرێ بوویە ئەمە بەرهەمی خۆتانە؟ چی بەساقە؟ ئەم خورمایە؟ ئەی هاوار کورە بلە گیان خورما لێرە کوا سەوزە بێ ئەوەی بەسڕایە هی جنوبە چوزە. بۆ بەکر بەسڕای بینیوە؟ نا کڕیوێتی بە قوربان. ئەڵێم هەستی ئەو بەکر چی داوە تۆزە فشەمان بۆ بکە؟ نانەکەی خوارد. نانەکەی خوارد و لەوێ وازام خۆی بۆ لەوێ داوم. نەخۆم. نەچمە گوڵانە ئاوای بەوە نانەکەتان بخۆن باشە؟ باشە دادە. سەر نەکەنە سەر بلە خۆی نەخۆشە. بەیان خۆ. جوان بیخۆ. یا لوشەی لوت هەیە یا لوشەی چاکە دێت. ئەرێ دە بیێڵ نانەکەم بخۆ ماڵتان ئاوا بێ. تۆ بێڵە ئێمە نان بخۆین. ئەمە چییە؟ وای سێ سەری نەکەی. سەری شەکرە. ئەوە بەیانە؟ بەیان. بەیانە. ئەمرتان نەمێنێ چۆنن؟ خاڵە عوسمان؟ ئەوە کوا پورە ئاسیاتان؟ وەڵایی چوو ئای گوڵەکان ماڵ دەرەوە. ئەوە کێ و کڵاوی لێناوەتە ئێڵم خوایە لە کوێیە؟ کڵاوی چی باوکم؟ ئەوە تا کڵاوەکەی من. سەرقەباغی شەکرەکەیە باوە گیان. نەمێنێ بەسەرتەوەیە. دە باشە. دە باشە دەی خوازە هینە سەیریش مەکە. قوتی بە حەقی ئەو قورعانە شتیشیان بە دەستی ئەمانە هەستە ڕاکەن. ئەرێ خوشکم ئەوە تۆ چیت لێ هات بە قوربان تۆ ئاگات لە من نەماوە ئەزانی؟ کاکە گیان ئەو گوڵانە ئاوەیەم. ئەی ئاخر تۆ گوڵ ئاوەی ئەی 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 ئەو گوڵەی دڵی من خەریکە سیس ئەبێتەوە ئەی هاوار بۆ ئاوی گوڵی دڵی من ناوی. کورە بە قوربانی دڵی تۆ بم خەمێ نەبێ هی تۆم دەبر کردووە و تەواو. مامۆستا ئاواتەکە گەیشت بە چی ئاخر چۆن بیبینم من؟ نا ئێ ماڵ ئاوا بێ ئەو مامۆستایە دەرسی تایبەتیش هەڵێتەوە. ئێ؟ ئێ ئەزانی چی تۆ پەیام قەناعەت پێ بکە کە من ئەینێرم بۆی دەرسی پێ بڵێ. ئەو مامۆستای چ وانەیەکە؟ وەڵا ئەو مامۆستای کوردیە. ئەک لەو شانسە. بۆ؟ ئەی بە قەبری باوکم پەیام وابزانم 85 نەوەیە هەیەتی لە کوردیا دەرسی خسوسی چی پێ بڵێتەوە؟ دە تۆ قەینا بڵێ ها بۆی ببێ بە سا بڵێ بە ئا ئا بڵێ بۆت دەگرم مامۆستای تایبەت. دە تۆش ئاگات لە من بی وەڵاهی من خەریکە ئەفەوتێم ئێرە. کورە بە قوربانم کاکە گیان ئەدی تۆ مناڵەکان گوێیان لێی نەبێ. نێ پێ نەزانن. دە باشە من ئێستا ئەچم قسە لەگەڵ پەیاما ئەکەم باشە؟ باش باشە. بەس تۆش محاوەلە کە بەشکو ئەمڕۆ بیبینی. خۆ تۆ حەقت نەبێ من بە تەلەفۆن قسەی لەگەڵ ئەکەم. ئا خەمت نەبێ. ئاوا؟ یانی قەناعەتم بە پەیام کە ئێستا تەلەفۆن بۆ تۆ ئەکەم. ئا تۆ تەلەفۆنم بۆ بکە منیش تەلەفۆن ئەکەم بۆ مامۆستا ئاوات و ئەینێرم بۆ ماڵەوە. بڵێی سەر بگرێ؟ ئینشاڵڵا بە دڵی تۆ ئەبێ. ئەچم قسە لەگەڵ پەیاما ئەکەم. دە بڕۆ دەی. ڕازی نەبێت هەری تۆپێنم. نا کاکە بیکە لە ڕای خوا لێیان مەیە. دە باشە ئەچم قسە لەگەڵ پەیاما ئەکەم. بچۆ. پێغەمبەر. ئەێ پەیام کچم تەواو نەبی بەقوربان تۆ بە حساب ڕێجی مەکەی هەشت نانە خۆی بە شانزە چاوە. باشە باوکە ئێستا تەواوە بم. دە وەرە ئیشم پێ دە وەرە دەی خێرا. من نەیەم؟ نا. ڕاستە. ئەرێ چی بوو؟ بەکر بەکر بەلێ. درەنگە بەکر دە با بڕۆین دەی. هاتم بە قوربانەوە هاتم. ماشەڵڵا هەڵەی خەباتێ مەگەیان خواردووە مالە. ئەڵێم بەکر. بەڵێ. چاو بۆ تێکەم بە شەکر. بەکر. بەلێ دە با بڕۆین. نانەکەتان بخۆن بە قوربان دوایی بە پەیام بڵێ ئەو ناوە کۆکاتەوە. باشە پورە گیان بڕۆ. ئەرێ وە چی بوو؟ کورە زانی چی بوو؟ ئەی نەتبینی پەیامی بردەولا؟ ئاخر باوک گیان من پێویستم بە مامۆستای کوردی نیە من خۆم لە کوردیا زۆر باشم. کچەکەم تۆ بۆ تێناگەی خۆ من مەخسەدم دەر تۆ چەنە هەیە؟ 92. 92 ئی خۆ من مەبەستم دەرەجەکە نییە ئەبێ سەد بی ئەزانی بۆ ڕۆڵە؟ بۆ؟ چونکە ئێمە کوردین مەبەست لە هەستە نەتەوایەتیەکەمە. بەخوا ئێستاش ئەو گۆرانیە لێ بکە ئەڵێ ئەز کیچە کیچە کوردانم گولیلکە شەوی لاڤانم تیرەرەرەرە ئێمە مەبەست بەس ئەوەیە ژینا خۆ مەسەلە ڕەقەم نییە 92 هەبێ ئەبێ 100 هەبێ ئێمە کوردین. بەڵام باوک گیان ئاخر من پێویستم پێی نییە بۆ چیمە نامەوێت. ئاوا؟ بەڵێ. باش منیش مادام بە قسەم ناکەی ئەچم لە سەبان لە قاتی سێوە خۆم فڕێمە خوارەوە بە تەپڵی سەرا ئەڵێم لە داخی پەیام خۆم کوشت. نا نا باوکە گیان نا، نا، قەیناکە تەواو. ئەمەوێت نا نا ئەمەوێ باوکە گیان ئەمەوێت. تەواو؟ ئا ئا ئەمەوێ. ڕازی بوویت؟ ڕازی بووم. مامۆستای کوردی؟ مامۆستای کوردی. ڕیحانە رەش و چاڤانم لاوک و ئەز بریڤانم تیرینینی تیرینینی. ئەرێ ئەوە چی بوو؟ نازانم ئەوە نیە ئەڵێ مامۆستای کوردی بۆ گرم کوردایەتەکەی فڕیوە. کوردایەتی چی کاکە من نەزانم ئەمە بەتەمای چیە؟ بەتەمای چیە؟ مەگەر هەستی نەبم تۆڵەی ئەو مامۆستای لێ نەکەمەوە.